خوشم استم تو که جاران احات یلام تو شوی عشق لگل خدا بوهنم خوشم استم تو که جاران احات یلام تو شوی عشق لگل خوتا بوینا توی هیواد لدرونم دا اچا ئازانی خۆشەویستان لە هەر جێگن سڵاوتان لێ بێ خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی یەکەم ماڵ گەڕاینەوە لاتان ئەم شوێنەی کە ئایبینن شیوی قازیە یەکێکە لە کۆنترین شوێنی شاری سلێمانی کە سەر بە گەڕەکی سەرشەقامە هونەرمەندەکەشم هونەرمەند ئاسۆ مەحموودەکە یەکێکە لە هونەرمەندە دێرینەکانی شاری سلێمانی سڵاو ڕێز گاگاسۆ پێم خۆشە بازەوە بکەین ئێرە چی بیری تۆ خاتەوە پێم وایە ماڵە پێناسەی منە لەبەرەوەی چخۆم چ باوکم لەم خانوە دایک بووین بۆیە حەچ کات لە دوای بەجێشتمەوە لەم گەڕەکەکە لە ساڵی 1970 بەجێمانێشتووە ڕۆژانە ناڵێم بەڵام لەوانێت لە مانگی کا دوو جار سێ جار سەردانی بکەم و بە هەمان کۆڵانابێمەوە وەک بیرەوەریەگۆ یادگاریەک وەک جوانیەکی سلێمانی بیرەخاتەوە و دایمە لە هزر و یادی منایە باشە وەکووت لەو ژورە لەدایک بووم پێشۆی دەست بکەین بە بەرنامەکە و بە هەمان شێوە چەند ڕسمێکیشی مناڵی هەیە لە ئەو پایە و لەگەڵ دایک و باوکتا و ئەم شوێنە بۆچی کراوە بە دوو بەشەوە ئێستا خەبەر خان و کۆنەکانی سلێمانی ئەگەر جەنابت بیرت بێت یان بیست بێتت دایمە دوو دەستە بووە دەستێک لەسەرەوە دەستەیە لە خوارەوە بوو دەستەکەی سەرەوە مانێمە گەڵ بوو هەر لە کۆنەوە هەبووە لە ساڵانی زۆر کۆنەوە لە زمانی باپیر و باوکمانەوە هەبوو و گەڵ بووە ئەم دەستەیە دەستەیە کە تازە بڵین دروستکراوە تۆ لە ساڵانی شەستەکانە دروستکراوە مسەل لە حاموی بەردا بۆیە من لەم ژوورەیە ئەمە هەیوانەکە ئەمە دوو ژوورە لەسەر ئەمە هەیوانە من لەو ژووریانە لەدایک بووم بەڕاستی ئەمەندە یادگاری و ئەمەندە جوانیم لەم خانوە بینیوە ئاوایەسەوە کەلاوەیەکی ژی بینم بەڵام لای من هەر کۆشتێک باشە ساڵی چەند لە دایک ساڵی 1969 باشە دواتر هەتا ساڵی چەند لەم خانوە بوون دواتر چونەکەوە هەر وەکو ئایلە لە ساڵی 1970 ترم خانومان زایەکە فرۆشمان ڕۆشتیم بۆ ڕزگاری تا ساڵی 1970 واتە من تەمەنم لەواچە 12 ساڵ بۆ بێ ئەو ناوە کەتر ئێرە مامە جێشتو سەرەتا خوێندنی لەکێ بوو تەمەن مناڵی ئەم گەڕەکە چه سەرشەقام چه دەرگەزێن چه شیوی قازی و سەرگۆلۆ و ناوە چوارباخ و خەباتوانە هەمووی ئەتوان بڕم زۆربەیان مناڵەکانیان لە قوتابخانی خالی دێبوون من باوکیشم بە هەمان شێوە لە قوتابخانی خالی دێ لە خوێنەتی منیش لە قوتابخانی خالی دێ لە سەرکارێز خوێنومە سەرەتاییم لێ بوو زۆر زۆر باشە ئەمەوێت بازەوە بکەم هەموومان لە منداڵیە ئیشەکمان کردووە تۆ چیت کردووە لە منداڵیە کاتێککە خوێندنی کردو لە دوای خوێندنەکەت ئیش و کارێ هەبووە کاکە لاوە من ئەگەر بڵێم لەواچە بڵم مناڵێکی لەبەرەوەی نۆبەرە بووم مناڵێکی نازدار بووم مناڵێکی بەشایەتی زۆرە لە کەسانی گەڕەشی ئەو ساکەیەسە زۆربیان ئەبین مۆشتانە مناڵێکی لەسەرخۆ هێ من و بە کوردەواریی خۆ عاقڵ بووم بۆیە کاریان پێناکردم ئیشیکەیان پێناکردم تەنها هەر خوێندنەکە بوو لە دوای ساڵانی هەشتا و سێوە کە لەم لێرە ڕۆشتین ئیتر کە دوای بڵین ناوەندیم تەواو کرد و چوومە قۆناغی ئامادەی کە ئامادەی پیشزازی سلێمانیە ئیتر ئەو کاتە کەوتمە ئەوەی کە کار بکەم کارەکەش کاری بڵین زۆر قۆرزنا هەر لە دوکان و ئەو شتانەمە کرد دواتر ئێمە ئەگەڕێنەوە سەر بابەتی هاوسەرگیری کۆمەڵەکشت بەڵام لە پێشامەوێ بڵێم یەکەم گۆرانی ئاسۆ مەحموود چی بوو تەڵەن من پێشەوەی بکە بە گۆرانی دەست پێ بکەم
تو عم بلم حزم لم موسيقى موسيقى بو ماشي لم خانويا بيرمي باوك ما شوي بغايا كرتشتي كري وشتي انا ودكاني شي هبو روجك بصفاته لجانتايا كاسكم او كردوني شي بكريوم لبخه بداخو كردون كان مالو كاتي نهامتي ووضعي ابوريكا زعيم كفروشتم او كردون بو ناس نامي بو من بو خوشي يستيك دائما لباوش ما بو او كردون هر خوي لباوش يعني دائما لباوش ما بو او بو من سرتار وكو موسيقي غلي مصاول يا محنا لتنيش مكتبي خالدي شالك كتاب خانه كان هو لوي درزي موسيقى مخن لي مصاول يم خن كاري باش بو مكو نوتو انا بلام لسال 1987 گروپی که پیشکوله من دروس کرد هر چند کسی بود هر همان شیوا تو امروز چند کسی یعنی کوریم گرکش بودن یکی من بینی و آن موسیقی و من موسیقی و آنها گروپی که من دروس کرد لعنت یکی پیشکوله نیا لعنت من کرد جمعوری کی باش شیلی بود من موسیقام لیا دوای او از زنی که دنیشم خوش آنها لازم یا او کردن کم دانه گورانیا کمود. او گورانیا گورانی که سببو بیر میاد گورانی فولکلوری کن بو. ولی او یکم دستپیشی من بو کلا سر شانو گورانی مود دیگو من از علی استی بیر میاد از نوکان مالرزی برام بر جمهور. باشه. چون پیش او با چند روزه که آن عصب مکرد چند ماهی چند ساله پیش او عصب مکرد دوایی چون سرش مسرح و مایکم گرفت اسمو گورانی مود. گورانی که گورانی که صبابو مقامی که صبابو بسته بود گورانی که نامی بوچی ما آهن بزم رزمی سرشنار چیل میکم یالنخمی حدودتر من لشام گرداونی عشقم دیم و بی قرار شرط تو روز حشر خلیا تو بی تمیار آخ دور لیار دور لجوان خوای گلی دورم دور لباغی گلان دور لگولی سورم دور لیار دور لجوان خواه گلی دورم دور لباغی گلان دور لگولی سورم دورم اوه سرطای دست بیکی من بوله سر شانو که گرانی مود برانبر با جمعور دنیای من آلا دنیای پری بی بالا دنیای دلی بی گردا پره لپاچیم لخاندا بره لپاچی و لخانده خوزگال و جیهانه دا هم توانی تیر سماکم لگال فریشت و منام هل پرم بی مراکم ایره با عامی بازاره که بازار عصریه هم دوکانش ماوی که زور من لیره کارم کردوه پیشتر تو هم بلم لبردمی دوکانه که میزه کم دانه بو باشه اشیای افرتان مفروشت مکیاج وانه بله پاش ماوی که اما طبعا باسی سالی نو نو دوزاره کم بله لسالی دوزاره که سفره کم کرد برو اروپا و بلام نگشتون گرامو که گرامو لزانکو سلیمانی و کاته و کارمند دوام میکرد. بر رحمت به منرمندی گوره و خواهی خوشو که کریم کابان هاو با زانکو بولا و تی آسو لوشونی که کار دکرد و میزکه دانابو یسا او دوکانه صاحبکی هاتو تو ایوه طبعا چول بو دوکانه که باز من رخصتم لیور گرتم اون لبنه مالا که لبرد دوکانه که میزه دابنیم و کار که پیشیش به بانی هاری خوشیستم که سامانی حاج شریف که دوکان کیتی لگل آن آبوم و تر ایش مکردو روزانه لگل آن آبوم. اوقات که لامادی پیش سازی سلیمانی بوم. دوباره که سیرم کرد که کریم و رحمت دویی بانی هر دوکان که
شتی تێ بکەیت و وردە وردەوانە کاری تیا بکەوتم باشە کاتم ت لەگەڵ ئەو کەسی کە خاوەنەکەی بوو هاتبووە لە وڵاتی سوید لێرە کاری کرومە بە دوکانێکی جوان دوکانی بۆن بە حکمی ئەمیش لە مەجالی هونەرەکەیە کارمە کرد بەڕاستی مشتریشی باشم ڕاکێشا بوو و بازارەکەش هەمووی کەسی کوڕی شارەکە بوون هەر هەموویان بازاری عەسری مەشهورە لە سلێمانیە وەختی خۆی ئێرە ئەمە پێیان تۆ مەکتەبی فەیسەڵیە ینی یەکێ لە مەکتەبە کۆنەکانی کۆنی شاری سلێمانی مەکتەبی فەیسەڵیە بۆ ئێرە بازاری عەسری بە کەسە کۆنە بەناوبانکان مەشهورن ئەوە لەم دیمۆ کاک جەلالی بەڵێن کە تەمەندریش بێرماوە ئەوە کا عومری حاج عیزت بە تەمەندریش بێرماوە و حاجی شەریف بە ڕەحمەت بێ کۆچی دوایی کرد و کاک شێرزادی شانل کە خاوەنی پەیجی شاری سلێمانیە و ئەمانە هەموویان لەم بازاڕەیە بوون ئیتر من بەڕاستی ئەتوان بڵێم ئیتر لەم بازاڕەیەت کەوتمە کاسپی و ئیش و کاروانە لەم دوکانەیە ماوەی چەند ساڵێکی زۆر مامەوە کاری بۆن فرۆشتن و مکیا جوانێمانە کرد بەڕاستی تقریبن تەسەورەکەم تا سێ ساڵ زیاتر لێرە کارم کرد بەو شێوەیە توانی شتێکی داهاتێکی باش کۆکەمە و تر دوایەوە بە حکمی ئەوەی دەوامەکەم نە ئەگونجا لەگەڵ ئیشەکەمە وازم لە کاسپیەکە ێنە و چوم بۆسەر وەزیفەکە باش حەزناکەی بگەڕێتەوە بۆ کاتە ئێستش ڕۆژانە چۆن ئەگەڕام و بۆ ئەڵێم ئێستش لەمانیان کە دوو جار سێجار ئەچمەوە گەڕەکە کۆنەکەم بە هەمان شێوە ئەمە هەموو شایەتم بازارەکە لە هەموو یانەتوانی پرسی ڕۆژانە بێمە بازار ئەبێ سەردانیان بازاری عەسری بکەم ینی زۆربەی دوکانەکان هاوڕێم و خۆشەویستم و لایەن دانیشم و ینی بێمە بازار بەبێ بازاری عەسری نا جا نزیکشە لە چایخانی شەعبۆر کە لێرە وین نیۆڕۆن کۆبینەوە ئەوسا ڕەفاقەت و خۆشەویستی و تێکەڵی و برادەری زۆر خۆش بوو هەر هەموو بازارەکە بێک و کۆ بوونەوە سەفرەمانەکە سیا ئەچوین بۆ دەرەوەی شار بۆ سیا حەدەم لاولامانە کە دوای نیۆڕوان کە هەمووی کۆ بوون و بێکەوە پردێکمانەیە بە شتەکانە دوکانەکان کلیەکە ئەچوین بۆ نان خواردن دوای واچوین بۆ بە چایخانەی شەعب چایخانی شەعبیش خۆ دەزانی ناسراوە بە شوێنی ئەدیب و نەرمەندان و ڕۆشنبیران لەوێدا ئانیشتین و چامانە خوارد و دوایە گەڕانی سەر کار و ئیشەکەی خۆمان شتێکم بیستۆڵێ هەر لە دوکانی ئەترەوە خۆشەویستی خۆشی پەیا کرد نەوەڵە من هونەرمەند گۆرانی بێش بە تایبەت ئەو کەسانی کە لە بواری مقاما کارەکەن ئەتوان بڵێم مختی خۆیان و هەر کەسی عاشق نەبێژۆ لە گۆرانیەکانی یاسۆ مەحموو ناگرێت بۆ لەبەرەوەی ئەو مقامانی کە هەڵمە بژاردە ئەو گۆرانانی کە هەڵمە بژاردە ئەو هۆنراوانە هەمووی عاشقانە بوو هەمووی بۆ سەردەمەکەی خۆی ئەوترا ئیتر گەنجێکی زۆر عاشق و شەیدای مقامەکانی من بوو دوکانی بۆنەکەش تەبان ئەتوان بڵێم کەسانێکی زۆر ڕوانتیە کردین وانە بەڵام من ئەوەی کێسا هاوسەرمە لە ڕێم دوکانەوە پەسەندم نەکرد هەڵم نەبژار لە ڕێی کارەکەم من ڕێی وەزیفەکەمەوە زۆر باش دواترە چینە سەر بەتەواتێ چین بزانین چۆن هاوسەرگیری کردوانە بەڵام بەس لەوە بکەین جگە لە وی کە کاری هونەریەکەی بۆچی تۆراوی بۆ لە 2002 ئێمە گوێمە لە گۆرانی ئاسۆ مەحموود نەبووە کاکە لە بەڕاستی چ من چ زۆرە لە هونەرمەندانی کە لە جیلی منان ئەوانەیە هەستەکەی لەوانەیە بڵم کەمتر ئەیان جۆ لە دەنگیانە بێ کەمتر دەنگیانە بیستی بۆ لەبەرەوەی بەڕاستی ئەڵێم هونەری گۆرانی کوردی ئەمڕۆ کە من ناتوانم هەڵی سەنجێرم لەبەرەوەی من زۆر زۆر مامۆسای زۆر گەورتر هەیە لە من بتوانێت هەڵ سەنگانی بکا بۆ گۆرانی کوردی بۆ هونەر بەڵام بەڕاستی من زۆر ئێستا گۆرانی ئێستا ئەمڕۆ بە ئیفلیس داانم ینی بەڕاستی ئیفلیس بووە بۆیە هەستەکەم لەو کارانی کە کردوومە با زیاتر لە مستەوای ئەو گۆران ئەو کارانی پێشم دانەوەزێت بۆیە وەستاوم ماوەیەکی زۆرە وەستاوم وەستان بەو مانایە کە من دوور کەوتومەتەوە لە کار چکە بەڕاستی هونەر لەگەڵ ڕۆحا لەگەڵ دڵە یەشێکە لە کۆرپەکانی خۆت هانی مەنگی ئەمەندە خۆشەویستە تۆ بۆ لەبەر ئەو جەماوەی کە تۆی خۆشەویێت و کە تۆیان ناسن بە بۆنی هونەرەکەتەوەیە بۆیە من ئەڵێم تاکو کارێکی زۆر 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 جوان نەکەم لە مستەوای گۆران ئەوانی پێشم دانەوەزێ کار ناکەم و ئەم
بارودۆخی کە بەسەر کوردستان و بەسەر دنیا هات بە تایبەت بارودۆخە ئابوورەکە ئەوە ژوایی کرد کە من دوورکەومەوە چکە بەڕاستی ئەوەی کە بۆ چەند بۆ زۆری لەم گۆرانی بێژانی ئێستا سەرفەکرێت بۆ من سەر بناکرێت منیش تەنها ناتوان بە وەک فەرمانبەرێک بە بەو مووچەیی کە هەیە و نییە بتوانم کار بکەم یا گۆرانی بکەم یان سێدەیە بکەم جاران ئەمانتوانی بکەین بۆ هاوکاری هەبوو لە هەموو لایەکەوە لە ڕووی حکوومەتەوە لە ڕووی حیزبەوە لە ڕووی کەسایەتی شارەکە کەسایەتی دەوڵەمەنەکانەوە هاوکاریانەکردی دەتوانی شتێ بکەیت بەڵام ئێستا ئەوانیش بە هەمان شێوە وەزعەکە وای لێکردوون بارەدارایەکە ئەوانیشی گرتووەتەوە لەبەرەوە ناتوانم من بەو موچەیی کە هەمە کاری هونەری پێ بکەم بۆی ئەڵەم وەستان باشترە لە بەردەوام بوون من بەڕێی خۆم وەستانەکەم لا باشترە گوێ لە هیچ گۆرانی بێژێک ناگری ئەوانەی ئێستا بە تایبەتی ئەو گەنجانە کاکە لاو گۆرانی بێژە کۆنەکان ئەتوان بڵێم کاتێک کە جوان لێگرم تاک و گۆرانەکانیان مقامەکان تەواوێ جوان لێگرم بەڵام گۆرانی بێژەکان ئێستا ناڵم جوانێ ناگرم گۆرانی بێژ زۆر باشی تیا دەنگخۆشی زۆر باشی تیاە کامیان یعنی منە بڵێین تەرکیزکەی لەسەرەوە زیاتر بڵێ کاگاسۆ بڵێ ئەم گۆرانی بەلاوە پەسەندە هەم گۆرانی بێژەکە کاری جوانەکە زۆربەی گەنجەکان وەکو ئەدا وەکو شارەزا لەبەروی من لە مقامەوە دەسم پێکرد حەزم لە مقام کرد و مقام ووت و خەڵک بە مقام منی ناسی لەم گۆرانی بێژانی کە هەن ئێستا ئەتوان بڵم ئەوەی کە لای من پەسەندە و باش ئێڵێت و شارەزایە ئاگرینم لا باشە بەڕاستی گەنجێکی زیرەکە گەنجێکی بتوانە لە ڕووی ئەداکردنی مقامەوە بە تایبەت و ئەوانی کەش خراب نین بەڵام من وەکو شخصی خۆم ئاگرینم بێژەنیش هاوڕێکی هاوڕێمە و زۆریشم خۆشە بێت و ئەویش دەنگخۆشێکی باشە بەڵام کاکە لاوە شتێکی لێرەیە بڕوات بێ جاران لە مەکتبەکەمە ڕۆمانم خوێنەوەتەوە لەوانێ من 1800 لاپەڕە بووە دووجار خوێنومەتەوە دێر بە دێری لاپەڕە بە لاپەڕی تێگەشتوم لێ ئێستا ناتوانم لاپەڕێ دوو لاپەڕە بخوێنمەوە ئەچمە سەر کتێبێک ئەمێ ڕۆمانێ شتێ بخوێنمەوە دوو لاپەڕە سێ لاپەڕی لێ خوێنمەوە و یەکسەر دایخم تاقەتە ئەمێ سی فیلم لێ بکەم لە ناوەڕاستی فیلمەکە یان لە دەقەی یەکەم یا یەکسەر لایە بم یانی بەڕاستی ئەو خۆشەویستی بەرامبەر بە هیچ شتێنەوە گۆرانی ئەسەرش کە باسی بۆ منە هونەرمەند کاکە بێژەن نەکرد کاکە بێژەن جۆم لە گۆرانیەکانی گرتووە بەڵام بە تەرکیز جۆم لە گۆرانیش کامری نەگرتووە تاکو بە تەواوی بڵێم وایە بەڵام ئەزانم کە ئیش هونەرمەندێکە لە ڕووی مقامەوە ئیش هەستەکەم زیرەکە ئەدای باشە گۆرانی بێژێکی باشە و ئاکادیمیشە ئەوەی لە هەمووی باشترە ئاگرینیش بامان شێوە بەدراسە و دەستی پێکردووە کاگاسۆ جگەلەوەی کە گۆرانی بۆ مناڵانی ژتووە و گۆرانی بە هەمان شێوە بە مەقامات و کۆمەڵێکشت ئەمێ بزانم سەرهەڵدانی گۆرانی مناڵان بۆ لە ئاسۆیا دەرکەوت خستم بە غیاباتێکی غیابیەکی زۆرە کرد لە ڕووی گۆرانی مناڵانەوە کە گەورەکان بێڵێن کە سێرم کرد بەڕاستی هیچ کەسێک لە گۆرانی بێژە گەورەکان کار بۆ مناڵ ناکە من کاتێکە مناڵ بووم حەزم کردووە گۆرانی بێژێکی گەورە بینم کە گۆرانی مناڵان بڵێ تەنها بەس لە تەلەڤیزۆنەکەی مناڵ بۆ خۆی وتووە باسی ئەویش باسی خۆی کرد باسی کتێبی کردەوە پێنووسی کردووە باسی پەپولەی کردەوە شتانە ئاخر جگە لەوەش با ئێمە بازەوە بکەین من هەم هونەرمەند شیلان ئۆسمان ئەویش لە بەرنامەکە ما بوو ئەویش بامانشە گۆرانی مناڵانیەوەت هونەرمەندیش گۆرانی بێژ نییە بەڵام ئەکتەرێکی زۆر زۆر سەرکەوتووە مۆفەق عارف ئێستا باسی ئەوانە شر بووکە من ئەڵێم وەکو یەکەم جار من پێش شیلانیش گۆرانی مناڵان وتووە پێشکاری لوقمان لوقمان سەلیمیش گۆرانی مناڵانی وتووە بەڵام مامەسا مۆفەق عارفلۆنی تیپی هونەری مناڵانی سەرپەرشتی و تیپە ئاکات خۆی وەکو گۆرانی بێژێک نییە وەکو مۆسیقیەکیش نیە بەڵام مۆسیقاش ئەسفەکە لە تیپەکەیە وە گۆرانی ژەڵێ ئێستا بەڵام من سەرەتا ساڵی 99 کە هیچ گۆرانی بێژێکی گەورە نەبوو کار بۆ مناڵکە ساڵی 99 ئەو گۆرانیە کە وەرن بە ناوی دیاری وەرن مناڵانی هاوڕم کاک سالار حەمامینی شاعیر ئەو هۆنراوی بۆ نووسیم کە خوێن مۆسیم کرد یشەکە لە گۆرانانی کە گەورە بۆ مناڵیاڵێ ئەڵێ وەرن مناڵانی هاوڕم حەزم کرد کاری لەسەرکەم ئاوازێکم بۆ دانا و لە ڕێی مامسا مۆفەق عارفلۆنیەوە لە تیپی هونەری مناڵان ڕۆژی یەکی شەشی
سالی زن و صونه و نکه روزی جانی من علانه که لو روزه لهولی روشنبیری سلیمانی دو روز عرض کرده کاملا من علیزور گرانی آنود لازم نیا او گرانی منیشی دوتا کلی کلیپیشم باکر او گرانیشم موت ماماسا یادی بخیر ماماسا کارزان کمال مکرجی ماماسای پیمانگی اون رجوانه که هم با عذاب کمانچه بو او توزیع گرانی که کرد لوی که که وقت مبارزیم که منالی کی زور پیش وازی دکتر با دوباره بونه و سه باره بونه وایم پیکر دوانه لواهی تر حزم دکتر که ایش بوم نالام کم لام دوکانه آبوم برود به لام دوکانه کارم کرده روزانه دایک منالی خوی هنر او بوی هنر بودم که گس او زوری تو خواهد او حذکار لگال تابش او خوابی به بکلیپه یعنی اصلا روزانه کجا بیم لگال دزیرانه که اتی چون چاشیم لگال که گس شونی اش ما مسات شونی سرچاو نای ناس ماله من حالا سالی نو هشت نو نو دو هزار لکلیپی که من الان تابم اسا شوی کردیم من الان ایشیه و اسا تیاتی تلویم عسل تیاتی لدروی ولاته یعنی براسی من فخر بوی حزم کرد کار بوم نالکم چون من الان جوره آبی لگل توی جوره آبی تا جوره بی توی هر لبیره بوی حزم کرد او فراغ نمیانه بوی بدوای اول سالی نو نو اتر من دو هزارو پیام وایل 2008 بو سیدی کم بوم نال کرد پنج گرانی بو لری کمپانی برزه و مالی آنها بود سپاسی آنها کم کردیم با 3000 نسخه و لکونگری که روزنامه نویسی پیشکش انجام کرد به همون باخته سوای آنها کن اسلامی است سیدی که تقریبا بود 2-3 سال به حاضره سیدی کم لجام تا که پنج گرانی که تازه من الانه بلام درفتی نبیا کسی نیه سپانسری که بکات بلایی که تو بی کم و بدیاری به باخته کن کاغذو، امید باز ل کاتی ها سرگیری کم، چون ها سرگیری کرد. صدفه بو یا خود؟ خلا، طبعا من وقت پیش آمادم پیال زنکو اسلامی دوام کم. خیزانیشون با من شیوهر لیه فرمانبر بو. با صدفه بلین من ل باشه گل باشه راجعانه دوام مکر. ل قاتی سرو او مال کاروباری خن کردم بو اینتر رفاقت دروز بو اونی با عام اینتر موظفین فرمان برانه میتیا کلاب نوانه رفاقت دروز بو آنها برام لقل امام زیاتر رفاقتم تیکل کرد چن کسی بوین برام کسیم کرد شیاو بو اوی هاوسر جیله کلاب کم پیر ما اوی خیزوری ما هاوره بوین من واشم پی باشه هر کسی که زواج کرد پیش او اگر نالم علاقه بلام هاوریتی که بید زیادتر ایناسید من پیش هاوریم بو بلام تر دعایی که زنیم که اویه که من امید اویه که شاینی اویه من بیوت به هاو سرم باید دوام لیکرد و اویش دعایی گفتوگو پرسیار کردن و آنها اتر راضی بودن. من یشی 2004 فتره خطوبه بود. یشی 2005 من جنم گذاشته بود. باش. باسی آهنگ کرد. آن چی میره خدا؟ الله. الله. طبعاً پیش از اینکه گاز سوخت بکار. هاوریتی کی باشی لگال باق میاد. تو اون بلام هاوری کاتی تلبایتی و میان خویل زاری خوی و باسی که. آوا هنگا هنگی باقته. بله. کاتی که هاوسر جیری کردو. سالی و ازم نو سه. بله بله. نو سه من هنگ کم باکرد. مثل هنگ که من گرانی مود. او رسم امیه کم جاری میبینم. برای سیز رسمی کی جوان و یعنی کی زور یادگاری و دعایی باشم بنیره. بسره دست. من الان که که علاوه من کسرت های دستم کرد با کاری هنری و کوتوم پیش با موسیقی دستم پیکر دو تا چون مجالی گرانی وا حتی سالی نو پینجیش تو آمبلم تا سالی نو پینجیش من آهنگ مکت یعنی آهنگی
ژن گواستنەوە ئاهەنگی دانیشتن ئاهەنگی لەدایک بوون وانە مەکرد بەڕاستی بەڵام لە ساڵی تن لە نەو حەوتا کە کاسێتێکم کرد مەقام بەس تەنها مەقام بوو لە کۆمەڵێ هۆنراوی کۆمەڵە شاعرم تێکەڵ کرد لەوانە دکتۆر فەرین عوبەرزنجی ڕانسەنگاوی مەوسا شێرکۆبی ئەکاس ئیسماعیل محەممەد کاک ئیسماعیل دەلاک ئەمانە کۆمەڵێ شعرم تێکەڵ کرد بە مقامێک گوتم هەر ئەو شەوە کە تۆمارم کرد زۆر بە سادەیش تۆمارم کرد بەیانی کەس بۆ ناو خەڵکەوە سێم کرد هەر ئەو ڕۆژە بەڕاستی جەماوارێکی زۆری هەبوو کە دوای سێرم کرد من ئەم چەند ساڵێک کە گۆرانی گۆرانی شادم وتووە بەڕاستی نەبووم بۆ ئاسۆ مەحموی کە دەستم بۆ ڕاکێشتێ کە چوومە بواری مقامەکەەوە کە لە مقاماتە دەستم پێکرد لە دوای نەوە حەوت وتر بە مقام هێنم ساڵی نەوەهەشت بە هەمان شێوە مقام ساڵی ٢٠٠٠ وانە ئیتر هەستم کرد خۆم بینیەوە لە مەجالەکە لە مەجای مقاماتە خەڵکەش بە گەرمی پێشوازیان لە گۆرانیکانمە کرد جەماوەیەکی زۆر زۆر باشم هەبوو ئەو ساڵانە بۆیە وەکوتم تر عاشقەکان هەمووی دەنگی شەیدای دەنگی ئاسۆ مەحموود لەبەرەوەی هەمووی عاشق بوون و شەو دانیشم بە دیارە ئەو کاسێتانەوە من کۆمەڵی ڕستم بیرە خەمەوە پێشەوەی باسیەوە بکەم چیت هەیە بۆ خوالێ خۆش بوو شاباس شاوازێ شەبوو لەو هاوڕێیانێمان دیار تو ئەرشیفێکی باش دێن ئاڕێگەن من زۆر لە ئەرشیفە بەقوتم زۆر حەزم شتی ئەرشیفە بەڵام تۆ شتی باشێنا و دوای هەمووی مەوێتەوە ئێمە کۆمەڵی هاوڕێ بووین ساڵی ١٨ کە ئامادەی پیشسازی سلێمانی وەریگرتین بەو مانایەکەیان ئامادەی پیشسازی زۆر گران نییە وەکو ئامادەی بەڵام بەداخەوە زۆر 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 گرانە ئەگەر هەوڵی بۆنەی بەڵام لە هەمان کاتیشا ئێمە کۆمەڵێ بووین ئەو سەردەمەی کە باوکت باسی کردووە دیارە کۆمەڵێ بووین ئەتوان بڵێم دەری مامۆسازە زایادی بە خێرەی و نازانم ئامانە هەر هەمووشان خەڵکی ئەم سلێمانی هەمووشای ناسم هەمووی شعبێ بووین ئەم پیان وتین پۆلی یەکی ئەلف دوی ئەلف سێ ئەلف واتە سێ و چوار و پێنج و شش لە یەک شعبە بووین هەرومان خەڵکی سلێمانی بووین بەڕاستی بە ئەڵە بە پۆل لە مشاغیبەکە بە ناوان بووین بەڵام لە هەمان کاتیشا زۆر بە ئەدەب بووین زۆر ڕێزی مامۆساکارمان گیر ئێستر مامۆسات زان بینێت لەگەڵ خێزان ما کە لە بازارم بینێ هەردوو لا ماچکاوی ئەڵە پێوە ناخۆش نییە هەڵێ ئاسۆ بێ کام جاری بینم ئەم دوو لای ماچ ئەمەگە تەلەبێکی بە ئەدە بووە بە هەمان شێوە ئەوەتە ئەو مامۆسا دلێر مامۆسای بیرکاریمان بوو لە ساحی ئامادەی پیشسازی سلێمانی گرتوومانە کۆمەڵی هاوڕێ هەرمیان زۆر بیان لە خارجن بەڵام لێرەوە تا بە زەقی ئەو کەسە دیارەکە ناوە دێنە شابازێکی بوو لە هاوڕێکانمان کە بەڕاستی ئەو پۆلەی ئاوایان کردبووە بە قسە خۆشەکانی بە نوکتەکانی هەڵا ئەوە ئاهەنگێک بوو لە ساڵی نەوە ساڵی نەوە ئەمە ئاهەنگێکەوە منم باوکتە کاک هەواڵە کاک محەممە عزیزە سدڵسۆزە سد نەریمانە ئەو دوانی کە نازانێکە مامۆسایەکی ئافرەتەوەی کە ناناسم ئەمە ساڵی نەوە ئەو ساوا بوو ئامادەیەکان چ ئامادەی پیشسازەکان چ ئامادەیەکانی کە ڕۆژێکیاندان ئەو کچۆڵی ڕۆژی ئەو شوێنە ئەمە نەبوو ئەمە شان نەبوو نەخێر ئەمە هۆڵی کارگی جگەری سلێمانیە ئەمە هۆڵی کارگی جگەری سلێمانیە لەوێ ئاهەنگێکمان کرد بە هەمان ئەو گۆرانیە وتکە کە پێشتر وتم یەکەم گۆرانی بوو کە دەستم کرد بە گۆرانیە ئەو گۆرانی بوو بەڵام ئەو کە ئاهەنگەکان لە هۆڵی ڕۆشنبیری سلێمانی بوو جا شاباس یەکێ بوو لەو هاوڕێ خۆشەویستانە لەو هاوڕێ کراوانی کە زەق دیار بوو سەرکە ناوی شابازێنێ یەکسەر زۆربێ هەموو هاوڕەکانمان هەموو داخێکی تەواوایان گرێ یادی بەخێر و هەزار ڕەحمەتی لێبێت ماوەی ساڵی لەمەوە پێش لە وڵاتی ئەڵمانیا بە حادسی سیارە کۆچی دوایی کرد بەڕاستی ئەوە توان بڵم ئەو شەوەی کە ئەو هەواڵەمان بیست هەموو هاوڕەکان لەسەر خەت بووین هیچ کەسێکمان خەومان لێنە کەوتابانی بۆ لەبەرەوەی تاکو ئەو دەقێش تا ئەو چەند سانیەی پێشەوەی کۆچی دوایش کە لەگەڵ هاوڕەکانمانە قسە و چات و شەوان تا درەنگ ئێمە چاتمانە کردێکەوە قسەی خۆش
یا دەورەکانی سناعمانە جێڕایەوە جا یەکێ بوو لەو هاوڕیانەی کە پۆلەکەی پڕ کردبوو دائیمە پۆلەکە بە شابازەوە جوان بوو مشاغب بوو بەڵام لەگەڵ مشاغبەکە تەلەبەیەکی بە ئەدەب بوو کوڕی کەسێکی ناسراوبوو قالەی بە هاو لە شاری سلێمانی هەمومان خۆشمانەویست بۆیە ئێستا بەڕاستی هەڵم کۆستێکی گەورە و بەسەر هەموو هاوڕەکانە کە و دوای شاباز زۆر وەرەو لە ساڵی نەوەکانەوە لە ئەوروپایە بەڵام هیچ کاتێ دووریمان پێوە دیار نبوو لەبەرەوەی ئەمەندە نزیک بوو لێمانەوە خانەی خۆش بێ ئینشاءاللە بەس یاسەرگیریمان کرد خاوەنی چەند مناڵی خاوەنی دوو مناڵم کچوو کوڕێک بە ناوەکانی هانۆ ئارۆ هانۆ ساڵی 2005 لەدایک بووە واتە تەقریبی 15 ساڵە لە پۆلی نۆیە دەرچۆ بۆ دە ئارۆش ساڵی 2010 لەدایک بوو لە پۆلی چواری سەرەتاییە دەرچۆ بۆ پێنجی سەرەتایی هیچیان تاسا نەچونەتەوەسەرتۆ وەکو دەن حەزیشان لە بوارەکە نییە نا شەرمنن ئامێساڵ ئەمڕۆ جەناتەن هاتن کۆمەڵی وێنەتان گر لە ماڵەوانە هیچیان نەهاتنە بەر کامێرا لەبەرەوەی زۆر شەرمنن لەوانەیە دەنگی ئارو شت بڵێ بەبەرخۆی هەستەکە هەستی پێەکەم بەڵام تەسەور ناکەم بێ بە هونەرمەند یا بێ بە گۆرانی بێش لەبەرەوەی شەرمێکی زۆری پێوە دیارە سلەیمانی سلەیمانی بیر دەکەم بیر دەکەم فرمێسکەکانی ئەم شەوم لە گڵۆپەکان دەچن زۆر ئێواران زۆر ئێواران بیرەوەریەکانی تۆ وەکو تەزوویەکی شیرین بەناو دڵمادین وەچن سلەیمانی سلەیمانی بڕوام نەبوو ڕۆژێ دادێ وا دەست بەرداریە گەبین سلەیمانی بڕوام نەبوو ڕۆژێ دادێ وا دەست بەرداریە گەبین هەردووکمان بۆ بینین یەک تا مەزرۆی چرکەیە گەبین سلەیمانی تو خوایستاش هەر وەکو جاران ڕووخۆشی یان تۆش وەکو سێبەری سەر لا پەڕەکەم ئێوارێکی خامۆشی ئەیدە دەیداوت سلەیمانی سلەیمانی بیر دەکەم ئەمە تەقریبەن دوو سێ کۆپلەی بوو بەڵام ترناڵم چوارە دەقەیە خۆی دەسەکانە خۆش حەزەکەم ئەو بزانم کام گۆرانیە لە ڕۆحی تۆ نزیکە وەک پێشرا مەژم پێیان من هەموو مادە هەموو ئەو کارانی کردوومە لەکوێ ئەو پێنسیدیە و ئەو سیدێ مناڵانە هەموویانم لا خۆشەویستە هەموویانم خۆشەوی هەمووشیانم جوان وتووە بەڵام ئەوەی کە ئاسۆی بە خەڵک ناسان ئەوەی کە ئاسۆی کرد بۆ ئاسۆی ئێستاوە یەک مقامی سلێمانەکە بوو دوو گۆرانی ئەمشەو کە بەڕاستی لە هەموو بەرنمەیەەکە تەنان لە ڕۆژ کاتی ئاساییە حەج کەسێک ببینێ ئەو گۆرانی ئەم شەوەکە حەزەکەات بۆی بڵێمە بۆی بڵێمەوە لەبەرەوە گۆرانی ئەم شەو هۆنراوی برای بەڕێز کاک سالار حەمامینە ئاوازی خۆمە هەر ساڵی 1970 تۆمارم کرد برای خۆشەویست کاک زەمەنووری و کاک نیازی سنتور ئەوان تەوزیعی گۆرانیەکەیان بۆ کرد ئەم شەو بە یادی کۆچی تۆ زامی دڵم کولایەوە بە ڕەهێڵەی بارانی خەم مۆمی دڵم کوژایەوە ئەم شەو خەندەی لێوەکانێ مەڵاوەیان لێکردم شەپۆلی دەریایی ناسۆری بۆ کەناری مەرجی بردم ئەم شەو خەندەی لێوەکانێ مەڵاوەیان لێکردم شەپۆلی دەریایی ناسۆری بۆ کەناری مەرجی بردم ئەم شەو ئەم شەو ئەم شەو دەنگە هەروە منێ ئینشاءاللە ئەو گۆرانیانە هەمووی عاشقێکی لە پشتەوەیە ئەبێ عاشق بوو بێ
والله من أوا دائما أكم ب كل شيء كاك رنزو شاعر كاني كوا نعلم عاشق نبوم بلام برواناكم هيش يعني لو قراني أنا بو عاشق كموت بيت بلام دائما حزم كردو قراني عاشقانة بلام بو لبروي حزم كردو گنجی ام کردستان و ام ملت همی عاشق اتر عاشق به هر شتی به ولی مهم و عاشق بوی من حزم کرد لو بواری خون بین و بوی علم زیادتر حزم کرد او هن روان آب جرم که باز ل عاشق که باز ل دابران که بله می چنم کوتم سیناریوی نیست پشتی شتکانی خون و بیه تعبت به خون متبیه چه زور زور هنی لبروی که پیما به لمال کابوی هیچ چان هنری نبود بلام چه هاوکاری سرکید بود لکاری هنریه؟ راستی من حزم لو جواب تقلیدیش نیه بلام لحل سرطایی و لرزا درین نوم زور کس هیه لرزا درین نوم و پیش و گرانی هم اوتور من تو بلام حتی که سالی هشتاو سی و هشتاو چواریش هستم بخوام نکردم زور دنگم دنگ خوش یعنی کسی پی نوتم بنم علاقه کشم ولی تو اوه او بهره دی اشتانه بلام لذای کرینی او کردنی که باسم کرد تم حزم ل دنیای هنر رو آن کرد قابوم ل سر موسیقی و حزم دی گرانی بیش کنه که آن فوق العاده کنه کرد اوی که من زور بلم چوالي كاي تر تاثيرات يسر من هبو بتعب له بواري مقاماته مام صمح مصالح دي لعنه زور بحزد كاركاني و شي وابو تادرن جمله قرتوها تاك وخوتوم اول توت الى براديو كي بكاسي تك بلام يكشتي كش هي على او هواي او شوينا هس ورده ورده تاثيره كانت سرتو من لو قرك ياك بيشر شوين وانا لو قرك هيك الليله دايق بوم قرش شي استكم هنري هسا كم هم زوري لهنر من ده كان لوي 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 داي بوبن لوي بوبن بون منا ام تنيش مالي بوين مالي بيانو مالي حوبرا نوري حوبرا يشك بولا هنر من ده شو مالي هنر من ده كونا كان سليماني كاري غوراني شاد يكلو دانش نيا كر او يشك زور مشهور يشه نوري حوبرا برامبر من مالی خاله عبده بود که همو زور بی کرکانی یه شلوانه نجاتی عبده عزب شم شالی تیب مسخای مولوی بود اوش تانم که کلاله عبده که سل در ولات رسام امانا کارزان کامیلی شو عبزان پلو که گوران کامیل و کارزان کامیل و آلان کامیل و انا همو کوری سر شخابن کوری او شتی بی قازیان که عثمانی خاله حسا به شکل هنرمنده کونه گرانی میشه کنه کان که لگل محمود و فیخشو کما و صح مصالح دیلانه گرانی و توا یه شکل لوانی که آوازی بو گرانی که زور کسی با فولکلور روش توا باب چین سر ویس ویسی خوانه و آوازی که عثمان عثمانی خاله حسا من توام ماوی که عثمان لمالی ایمه جیال لخانی و که لبشی سر اومان بان یکردم من آلبوم ایو آسوره او گرانی ما یه بیلین با قابل ما یکو ایو تو منیش لگل لعمو توا جا او گرکه براسی او های او گرکه هست مکر زوری لحونه رو من دکانی تیا هل قلعه بویا اوش تأثیراتی که زور بو بومن که بومبا گوره اینجا باش زور باشا کاتی کچین مالاوا افیس اکی پچکولم بینی هم کاسیت اکی پچکولاش بینی و تجیل اکم بینی کاملک شته وکو اوی که دور کتی تو لکاری رنی بردان پروفاکی لمالی خودا بتایباتی لکاتی ام کارنتینه چی تکر؟ والله من زور دمه بو آواتم بو جوری که پیش کردن، آفیزی که پیش کردن، با خونه بایه او کاتانی که وکو ام کارانتینه یا کاتی استراحت لبه هم توانم بخونم و یعنی توانم هن راوی آوازی بودنم یعنی استراحتی که تیاب که توانه خوشه خوشبختانه یه سهمه آفیزی که پیش کردنه مکتبی که جوانی پیش کردنم تیاد نوا و کاملا ارشیفی خوم لو سالانه و که چی موتوه برنامه کنم با کاسیتی ویدیو با کاسیتی VHS کنوا نه همیم ماوا کاسیت کانیش که امر جناب دعاد داروی با تجیلشی پشکولانه کاسیت کان لی ایموا او گرنه کنه کان اکویاد دوریک با خم
و کمال رزدنانیش که هم بود که پیشکشم کرده ل راجعان نکن ل شو نکن شو نگشت کن آنهاش میل واسی ول ل آفیزه خواهم براسی است که کاتی که فراغ بم او زورش بوم پرکاته و من بالای نگیم به همو عاشقان نیدنم که هر دم برداوم بالای دبرانم هیچ جار دبرانم ها بو اسر ماوی کی زور دبرام بالام انشالله کاری تعظم هیچ اگر وضع باش بیو ام کرونا نمی انشالله ولا کل من بیتو انشالله و همو که سلامت دبی اگر پابندی رن ما کن بین انشالله کاری تعظم هیچ یک دو آوازی جوانم هیچ آوانش تو عملم لمستوای آواز کن کن عایق همه کس حذیلی کلو خوشی بیستوه امدو آوازش انشالله لقل وضع باش بودن تو ماری کمو اگرمو ناو جماعه کمو دزه کمو بکاری بندی انشالله من زور خوشحال بوم سپاس کم سپاسی هاوکارن رستورانی شازلیکم تا میوانی کتر هر شادم